سلاو عزیزان باریتان باش امرو روژه کی خوش ارش جوی کی خوش هم جوی کی بهاریه و پیروز بایی به هر تان لیه که این هیوادار این بهاری کی خوش بسر برن چیروک اک منه چیروکی پیلاوکی سندرلا که کوریک پیلاوکی دوزیتو چه کچک بو پیلاوکی دوزیتو زور اگره حتی اوکو کچکی دوزیتو بو پیلاوکی زوری پیچ بابتی شیتریش هر نکته الان وقتی خوی مالی باوکی مبریده شرهی کن ها بو مبریده کن بۆ ئەوەی فڕێنە دەم تو ئەوە کوڕم بۆ بە کوڕەکەی تو کوڕم ژنێک بێنە با مۆبەریدەیەک مانەی ئەوانە بۆی تر ماڵێک لەسەرە مۆبەریدەیە بنیاد بنێ لە بەهۆی ئەو مۆبەریدەیە کوڕەکە ئیتر ژن بێنێ ئەی لە هەموو دنیا بە شێوازێکە یەکەم جارە بێ ژن بێنی دوای پێڵاوی بۆ بکڕیوە لە حاڵەتی ئاساییە یان ژن بێنی و دوای ماڵ دروستکەی مۆبەریدەی بۆ بکڕیوانە ناکرێ بۆ نمونە بۆ مۆبەریدەیە ژنێک بێنی یان بۆ پێڵاوێک ژنێک بێنی ئەمانە هەمووی نوکتەن و نانی ئاماژەن بۆ کاری نەشیاو لەبارەی حکوومەت و دەوڵەتداریەوە لە جیهانە چۆنە ئین بۆ نمونە پێداویستی گەلێک زیادەکا بۆ بابەتێک بۆ نمونە لە وەزارەتی تەندروستی کە خزمەت بە خەڵکەکە ئیتر وەزیری تەندروستی و وەزارەت و ئەمانەی بۆ دانێن حکوم پەروەردە حکوومەت وەزارەتی پەروەردە دانێ بۆی خەڵک فێری خوێندوانە بکە یعنی ئەمانە پێویستی خەڵکن و هەر کاتێک گەلێک پێویستی بۆ نمونە ئەگەر لە نەرویج ئیتر نەوتیان نەمێنێ نەوتیان نەما ئیتر وەزیری نەوت و نازام سامانی سروشتی و دام و دەزگا و فەرمانگەکانیان هەمووی پێچنەوە ئیتر بۆچیان نەوتەکەیان خەڵاس بوو کاتێک کە نەوتەکەیان تەواو بوو ئیتر فەرمانگەکانیشە پێچنەوە لەوە زیاتر پارە خەرج ناکەن بۆ فەرمانگەین بەڵام میلەتێک هەیە سیاسیەکانی چۆن بیرەکەنەوە سیاسیەکانی بەم شێوازە بیرەکەنەوە کۆمەڵی حیزب بچنە ناو حکوومەتەوە ئەم حیزبانە دانیشن ئەڵێ کاکە با وەزارەتێک دروستکەین بۆم حیزبە ئیتر کێشەی ئەوەی نییە کام وەزارەتە ئیشی هەیە ئیشی نییە چ خزمەت گوزاریە پێشکەشەکەیاننا بەس مهمەیە ئەو حیزبانە کە کۆ ئەبنەوە لە پەرلەمان و ئانە تۆزێک دەنگیانێ ناو چونکە ئەم میلەتە دۆڕاوە و براوەشتی و قبوڵ ناکەن یعنی کەس هەیە یەک کورسی هەیە هەیە 50 کورسی هەیە هەمووی خۆی بە براوە ئەزانێ کەس نا ئەوەی یەک کورسیەکە تا ئێستا نەمبیستۆ بڵێ وڵایی ئێمە ئینتیخاباتە ئەم هەڵبژاردنە دۆڕانی تر ناچینە حکومەتەوە شتی وانییە ئەبێ لە یەک کورسیەکەەوە تا 50 کورسیەکە ئەگەر وەزارەت و شتیش نەبێ ئەبێ بۆیان ب دروست کرد ئەنی وەکو مۆبەریدەکە وایە ئێمە حیزبمانەیە بێ وەزارەتی بۆ دروست کرد ئەم میلەتە میلەتێکی زۆر خۆشە ئیتر نازانم سیاسیەکانی خۆشە یا میلەتەکەی خۆشە سەیدە سەیر تۆزێک شتێکی جیاوازە لە هیچ نازانم لە هیچ کتێبێکی سیاسی و لە هیچ بەرنامە و پرۆگرامێک و لە هیچ شوێنێکی سیاسیە لە ئەکادیمیا تۆ بڕۆ بخوێنەرەوە بڕۆ ڕۆژنامە بخوێنەرەوە گۆڤار بخوێنەرەوە تیۆرە بخوێنەرەوە بڕۆ کتێب بخوێنەرەوە سەری هەواڵەکانی بۆ نمونە تەلەڤیزۆن بکە ی ڕادیۆ بکە ی سایتەکان بکە لە هیچ شوێنێک نابینی بڵێ کاکە وڵای ئەوە حیزبێکمان ئەوە وەزارەتێکمان دروست کرد بۆ حیزبی پارێزگاران لە بەریتانیا لەبەرەوەی ئەم جارە کورسیان وەکو پێویست نەهێناوە بێنە ناو حکوومەتەوە حکوومەت دروستکەن بەس دوو وەزارەتیان بۆ دروست دەکەین با هەر لەو وەزارەتەوە ئەندامەکانیان مەعاش وەرگرن و وەزیریان هەبێ و بەشدار بن لە حکوومەتەکە و ئەوانە یعنی بۆ نمونەیە ناکرێ بۆ نمونە ئەگەر حیزبەکان زۆر بوون وەزارەتەکانیش زۆرەکەن حیزب کەم بوو وەزارەت کەمەکەن کابینێ 18 وەزارەتی هەیە کابینێ 22 هەیە کابینێ 15 وەزارەتی هەیە کابینێ 28 وەزارەتی هەیە ئیتر وەزیرە هەر سارەیەکی بۆ کردن و موچەیەکی دێنێ و هەندێک حیمایی لەگەڵایە و ئەوانە و وەزارەت و شتی نیە هەر بۆ ئەوەیە کە ئیمتیازات و شتی هەبێ یانی ئەمیش ناونیشانی وەزیری هەبێ ئەجا لە ئەمە شتێکی زۆر ئانتیکە و خۆشە لە دنیا شتی وا
شتیوابوونی نییە، هەر لە یەک میلەتەیە. ناوی میلەتەکە ناڵێن بانەوێتە تەشیروانە، کەس نەزانێت کێیە. چکە ڕەنگە ئەو میلەتە ئەگەر بزانن بێن بۆ هین ئاوا ڤیدیۆیان لەسەرەکەین و باسی ئەوەکەین کە وەزارەتەکانیان جێگیرنی و وەزارەتەکانیان لەبەر خاتری حیزبەکان و لەبەر خاتری شخصەکان و ئەوانەیە ڕەنگە بۆ نمونە پارێزەرێکی کورد بگرن، هەرچەند خۆیان زمانیان زمانی ئەفریقی پشتی وایە، باسی کوردستان ناکەین، زمانیان ئەفریقیە، ڕەنگە پارێزەرێکی کورد بگرن و تا بڵێن کاکە بۆچی باسی ئێمەەکەی خۆت تۆ نە لە نەتەوەی ئێمەی نە تۆ لە وڵاتەکەی ئێماژی ئێمە خۆمان ئازادین و وەزارە دروسەکەین و کوڕی بەرپرس و کوڕی حیزب و ئەندام و لاینگری حیزبەکانمان پێیەکەی نەمەعاشخۆر و تۆ خچی ئیتی خۆ ئەویش میلەتەکە خۆی دەنگی داوە پێیان بۆ نمونە خۆ بە دەنگی خەڵکی کورد حکوومەتێکی ئەفریقی دروست نابێ، وانە یا حکوومەتێکی عەرەبی دروست نابێ، حکوومەتی هندستان دروست نابێ، هەر خۆیان دەنگ بە هینەدەن، ئەو میلەتە هەر خۆیان دەنگ بە حکوومەت و حیزبەکەی خۆیانە دەنیانی پەیوەندی بە میلەتەکەشەوەە میلەتەکە هێشتا هۆشیار نەبوو. ئەو میلەتە چۆن هۆشیارە بێتەوە؟ یەک جار ئەبێ میانی خەڵک کەس نەچێ بۆ دەنگدان وشتیوە. ئیتر ئەو کاتە کە کەس نەچوو بۆ دەنگدان لە زمانی سیاسی شتێکێ پێڵێن سقوتی نیظامی سیاسی، ینی ئەو نیزامە سیاسیە ئەڕوخێ ئەوەستێ. ئیتر ئەبێ چی بکرێ؟ ئەبێ پیاچوونەوەی بۆ بکرێ بۆ یاسا و دەستور و ئەم شتانە هەموو جارێکی تر داڕێژرێتەوە. ئەگەر خەڵک مشارەکە نەکانی بەشداری نەکات دەنگەکەی نەخاتە ناو سنووقەوە، ئیتر ئەو سیستمە سیاسی شەرعەتی نامێنانی ناتوانێ بڵێ کاکەەوە خەڵک دەنگی داوە پێمان ئێمە بۆ خەڵکەکەی خۆمان ئەم وەزارەتانەکەینە 25 وەزارەت، وانە ئەو کاتە تۆڵێ وەڵی ئەم حکوومەتە ئیتر لە جیانە و مامەڵە لەگەڵ ئەم حکوومەتە ناکرێت لەگەڵ ئەم سیستمە سیاسیان ناکرێت لەبەرەوەی لە سەتا بۆ نمونە چل خەڵک دەنگی پێداوە، لە سەتا سی دەنگی پێداوە، لە سا شەستی ئەو کاتە ناڕازیە. ئەمە یەکێکە لەو کاتانەی کە ئۆپۆزیسیۆن نامێنێت لە وڵاتە ئۆپۆزیسیۆن نامێنێ هەموو حیزبەکانە چنە حکوومەتەوە کە چوونە حکوومەتەوە، حکوومەتەکەش خراپ بوو بۆ هەڵبژاردنی داهات و خەڵک چیەکە بۆ ئەوەی وەزارەت بۆ نمونە کوڕی فلان کەس دروست نەکرێ و بۆ فلان کەس لە فلان حیزب دروست نەکرێ ئەوانە خەڵک بۆ حیزبەکان جێکەنەوە بۆی مەعاشخۆریان زۆر بێ لەناو حکوومەتان ڕاوێشکار و نازام چی ئەوانە. ئەگەر تۆ نیگەرانی لەمانە ئەتوانی بۆ نمونە لە هەڵبژاردنا بەشداری نەکەی. ئەگەر خەڵک لە سا چل بۆ لە سا لە سا چل بەشداری هەڵبژاردنی کرد، لە سا شەستی ترە و خەڵکە ناڕازیە کەواتە ئەوە لەسەر ئاستی جیانی مامەڵە لەگەڵەوە حکوومەتان ناکرێ و حکوومەتە بێ جارێکی تر سیستمی سیاسیەکەی خۆی هەڵبوەشێنێتە و سیستمێکی سیاسی تر دروست بکە. ئەنی بۆ نمونە ئیتر سیستمە سیاسیەکە بگۆڕێ ژن بۆ موبەری دەنێنێ، ژن بۆ پێڵاو نێنێ، ئەبێ پێڵاو بۆ ژنەکەی بکڕێ. یانی کاتێکە ژنیەنە ئەبێ موبەریدە بۆ ژنەکەی بکڕێ و بۆ ماڵەکەی بکڕێ ئەوانە. حکوومەتی شەر وەکو ماڵ وایە، نابێ وەزیر دروستکەی وەزارە دروستکەی بۆ حیزە بەبێ وەزارە دروستکەی بۆ خزمەتی خەڵک. یوادارم مەفهومەکەم گەیشتی بێ یان ئامانجەکەم گەیشتی بێ خەڵک لە دەسەڵاتی دیموکراتی ئەتوانێت نەچێ بۆ دەنگدان کاتێککە حکوومەتەکەی بەدڵ نییە و بۆ ئەوەی کە حکوومەتەکە ئیتر بە یەک جار نەجاتی بێ و سیستمێکی سیاسی نوێ دروست بکرێت. سبسکرایبی چەناڵی یوتیوبی DHD بکەن. ئامانجمان ئەوەیە بەردەوام زانیاری نوێ بخەینە بەردەستی ئێوە بۆ ئەوەی گەلێکی هۆشیارمان هەبێ و گەلەکەمان تۆپ نەبێ بە قاچی خەڵکی سیاسیەوە، سیاسیەکان بکەینە تۆپ بە قاچی خەڵکەوە. خواتان لەگەڵ.